چەند ڕێنماییەکی گرنگی تەندروستی دەربارەی شیر نەمەنیەکان و ڕۆژانی جەژن. سڵاو، من دکتۆر سەنگە ڕەشید شێخ بزەینی، پسپۆری نەخۆشیەکانی هەرسوو جگەر و نازوور لە نەخۆشخانەی میهرەبانی. لەگەڵتان دەبم بە پشتیوانی خوا دەربارەی چەند ڕێنماییەکی گرنگی تەندروستی بۆ ڕۆژانی جەژنی قوربان. بەڕێزان، گومانی تێدانە لە ڕۆژانی جەژنی قوربان دەیان و چەندان شیرنی تەوزیع دەکرێت وەکو چوکلێت و کولیچە و بڵین جۆرەها شەربەتەکان کە بەڕاستی هیچ گومانی تێدانە هەمومان ڕازین لەسەر ئەوەی کە ئەمانە هەمویان لە ڕووی تەندروستیەوە زۆر کاریگەری خراپیان هەیە. هەر بەو بۆنەیەوە من دەمەوێت سێ پەیام ڕابگەێنم، سێ پەیام و ئامۆژگاری. پەیامی یەکەم و ئامۆژگاری یەکەم ئەگە لە برا بچووکتان وەربگرن، ئێمە دەکرێت ئەو شیرنیانە وەربگرین وەکو ئەوەی کە دڵی ئەو کەسە ڕازی بکەین کە تۆ دەچێ ماڵەکەی ئەو حەزی لێ شیرنیەکت بداتێ. بەڵام ئەم شیرنیە چوکلێتە هەر شتێکە گرنگەوەی ئێمە نەیخۆین، کەواتە ئێمە دەتوانین وەری بگرین بەڵام نەیخۆین، هەڵی بگرین کۆی بکەینەوە. ئەمە زۆر ئاسانە بەڕاستی و ینی زۆر جێبەجێ دەکرێت و زۆر بە ئاسانی. ئەمە پەیامی یەکەم. پەیامی دووەم کە زۆر لە هەمویان گرنگترە بەڕاستی، دەبێت زۆر وریای منداڵەکان بین، چونکە گومانی تێدانە لە ڕۆژانی جەژن منداڵەکان ئەو بابەتە ئیستیغلال دەکەن، هەم هەبوونی ئەو شیرنەمەنیانە، هەم ئەوەی کە ئێمە مەشغوڵین و ئاگامان لێ نییە فەدەیان شیرنی خراپ زۆر بە بێتامی دەخۆن. بۆیە دەبێت چاودێریکی وردی منداڵەکانمان بکەین، نەهێڵین ئەو جۆرە شیرنیانە بەو شێوازە زۆرە بخۆن، چونکە زۆر خراپ دەبێت هەم بۆ ددانەکانیان، بۆ کۆئەندامی هەرس و بۆ دەیان نەخۆشی دیکە. پەیامی سێیەم کە دیسانەوە زۆر گرنگە، ئێمە لە جیاتی ئەوەی کە ئەگەر کەسێک هات دانیشت لە جیاتی ئەوەی کولیچە و شەربەت دابنین، دەتوانین میوەکان دابنین. میوەکانی جۆرەها میوەی هەیە، خۆتان دەزانن. دەکرێت ئێمە تەنها خەیارێک بە شتێکی بەسیط، ینی شەرت نییە مەصرفێکی زۆر بێ، تەنها خەیارێک یان تەرۆزیەک دابنین کە کارێکی تەندروستیە و زۆر گرنگە و زۆر جیاتیادیە. یان ئۆتە میوەکانی دیکە دەکرێت سێو بێ، مەسەلەن پرتەقاڵ بێ، چەندە وەرزی پرتەقاڵ نییە بەڵام خۆخ بێ، هەر شتێک ئەوانەی کە وەرزیتی و دەکرێت ئێمە شتێکی ئاسانکارێکی دیکە بکەین، ئەوانە کەرتیش بکەین، ینی شەرت نییە تۆ سێوێکی کاملی بۆ دامێ، دەکرێت کەرتیان بکەین بۆ ئەوی ئەو کەسە لەوانەیە دوو پارچە بخوا. فەئەمە هەم دڵی ئەویش ڕازی بوو، هەم وەکو پێشوازێکی جوانیش بوو، لە هەمان کاتیشدا شێوازێکی تەندروستی زۆر گرنگ بوو بەڕاستی. بۆیە ئەم پەیامانە هیوام وایە بتوانین هەمومان جێبەجێ بکەین و خوای گەورە داوا دەکەم کە نێژ و تاعات و عیبادەتەکانمان قبول بکا و حاجیەکانیشمان بە سەلامەتی بگەڕێنەوە. و سڵاو و ڕێزش لێرەوە بۆ هەموو خۆشەویستان و هەواداران هەیە بە هیوای تەندروستێکی زۆر باش. زۆر سپاس. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.